دووەم رۆژی فێستیڤاڵی هەنار و پاییزی هەڵەبجە بە بەشداری ژمارەیەکی زۆر لە گەشتیاران و کوردستانیان لەسەر جەم پارێزگاکانی هەرێمی کوردستان بەڕێوەچوو. جوتیاران کردنەوەی فێستیڤاڵی لەم جۆرە بە گرنگ دەزان و دەڵێن حکوومەت پێویستە زیاتر هاوکاری جوتیاران بکات. قوربان ئێمە بە هەناری ئەحماوە بەژاریمان کردووە لەگەڵ گوێزی ئەحماوە و کۆمەڵێ بەرهەمی تر کە ئەوانیش زەیتون و گوڵە بەڕۆژە و مێوژ و کۆمەڵێ بەرهەمی ترە کە لێرەدامان ناو هەموویان شتی نایە ساڵەخانی. ئەم پێشەنگا شتێکی زۆر گرنگە بۆ ساخکردنەوەی بەرهەمی جوتیاران لەگەڵ ناساندنی ئەم بەرهەمانە کە کۆمەڵی گەشتیاری زۆر ڕۆکانە هەڵەبجە بۆ هەموو ئەم منتیقە سوودی ئەبێتە. بەشێکی دیکە لە جوتیاران و فرۆشاران داوا دەکەن هەناری هەڵەبجە بنێرێتە دەرەوە و حکوومەتی هەرێم براندێکی بازرگانی بە هەناری هەڵەبجە ببەخشێت. ئەم بابەتانە بابەتی گشتی خۆمانە و تازەیە، وینی باخە و هەڵوژەی وشکە و بەیە و بەنەمشکە و قەزوانە و هەناری هەوارە کۆنە و چەند پێت باشە کە باڵێن هەناری هەڵەبجە بنێرێت بۆ دەرەوەی وڵات بۆ پێشنگاکان ئابەرداری. پێم باشە ئەوە شتێکی زۆر زۆر باشە هەم بۆ باخەوانەکانیش و هەم بۆ دەرکەوتنی هەناری هەڵەبجە و هەناری کوردایەتی. ئەم پێشنگانە ئەم پێشانگانە ینی شتی زۆر باشە بۆ ئێمەش و بۆ هاوڵاتیانش لەبەرەوە شتەکە بە تازەی ئەگادە دەستی هاوڵاتیان و پشتەکەی ئێمەش سەرفەوێت و ئێمەش سیفادەکەن و هاوڵاتیش سیفادەکە شتەکەش بە نرخێکی گونجاوگادە دەستیە. وەزیری کشتوکاڵ و سەرچاوەکانی ئاوی هەرێم دەڵێت وەزارەتی کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو لە بەرنامەیدایە کارگەی شربەتی هەنا لە پارێزگاکە بکاتەوە و بەڕێوەبەرایەتی کشتوکاڵی هەڵەبجەش بە گرنگیەوە لە بەرنامەکانی وەزارەتی کشتوکاڵ دەڕوانن. بە پێی ئیکتیفای بازاڕەکانی خۆمان هاوردەکردنی بەرهەممان قەدەغە کردووە و ڕێژەی بازیشمان بەرز کردۆتەوە کە دەکرێت بڵێم ئەمانە هەردووچیان دوو هەنگاوی گرنگن بۆ پاڵپشتیکردنی بەرهەمە خۆماڵیەکان ئەگەر بێت و وەزارەتە پەیوەندیدارە بە ڕێزەکانی تر لەگەڵ ئێمە هاوکاری بکەن لە تۆکمەکردنی مەرزەکانمان لە دەستبەرسەرداگرتنی بەرهەمە قاچاخەکان لە ناو بازاڕەکانی هەرێمی کوردستاندا کە ئێمە بە بەردەوامی چاودێرین و تیمەکانمان لەگەڵ لیژنەکانی قایمقامیەت و پارێزگا بە سوپاسەوە بە بەردەوامی هەڵمەتی دەستبەسەرداگرتنی ئەم بەرهەمانەمان کردووە. بەڵام زیاتر پێویستمانە کە مەرزەکانمان تۆکمە بکەین چونکە ئەوەی کە دەبێتە هۆکاری داڕماندنی قازانجی جوتیارەکانمان ئەو بەرهەمە قاچاغانەن کە لە ناو بازاڕەکانی هەرێمی کوردستاندا بەداخەوە چاومان پێیان دەکەوێت لە کاتی پێگەیشتنی بەرهەمەکانماندا. هەڵەبجە یەکەمینە کە ئەوانیش بەرهەمی داری گوێز و بەرهەمی گوێز و بەرهەمی هەنارە کە ئەم پارێزگایە 85,000 داری گوێزی بەری تێدایە و زیاتر لە 9,000 باخی هەناری تێدایە کە ساڵانە 30,000 تەن هەنار هەنادەی بازاڕەکانی کوردستان ئەکات. 30,000 تەن هەنار هەنادەی بازاڕەکانی کوردستان و عێراق دەکات. ساڵانە لە پارێزگای هەڵەبجە 25 بۆ 30,000 تۆن هەنار بەرهەم دەهێنرێت و لە ساڵی 2023 هەناری هەڵەبجە بۆ یەکەمین جار لە پێشنگایەکی بەریتانیا نمایش دەکرێت پلەی یەکەم بەدەست دێنێت. جوتیاران دەخوازن هەناری هەڵەبجە لە پێشنگا نێودەوڵەتیەکاندا نمایش بکرێت و بازاڕێکی تایبەتی هەبێت. فەرحان حەمەخان، گەلی کوردستان، هەڵەبجە.